پێویستە هەموو ئەو تاوانانەی کە بە جینۆساید دەناسرێنرێن لە ناو عێراقا بە جینۆساید بناسرێن ئەویش مەسولەتێکی گەورەیە کە لەسەر شانی بە تایبەتی پەرلەمانی عێراقا ئێمە لە 2016 یاسایەکمان دەرکردووە بۆ ئەوەی کە تاوانەکانی داعش بە جینۆساید یاواتە بە ئیبادەی جەماعی بناسێنرێت بەداخەوە کاڵم ئەو بڕیارانەی کە لە پەرلەمانی عێراقا دەرەچێت تەنها بڕیارە ناتوانرێت حکوومەت ئیلزامی پێوە بکە و بابەتێکی تریش گرنگە حکوومەتی عێراقی هەتا ئێستا ئینزیمامی نەکردووە بە دادگای نێودەوڵەتیەوە لەبەرەوەی ئەم تاوانانە کە ئێمە ئەمانەوێ بە تاوانێکی نێو تاوانێکی ئیبادەی جەماعی واتە جینۆساید بیناسێنین ئەم تاوانانە ئەبێ لە مەحکەمەی نێودەوڵەتیە محاکەمە بکرێن ئەو کەسانە لەبەرەوەی ئەو وڵاتانەی کە مشارەکەیان کردووە لەگەڵ ئرهابا یاخود بە هەر شێوەیەک بێ ئێمە بتوانین سوود ببینین لەوەی کە دوایتر ئەو کەیسانەی کە لەناو وڵاتەکەمانان بێت تەعویز وەرگرن و هەم تاوانەکەشە بێ بە تاوانێکی جینۆساید بەرامبەر بە کۆمەڵ کوژیە بەرامبەر کە بە نەتەوەکەمان کرابێ بەرامبەر بە وڵاتی عێراق کرابێ.